في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا. بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام علی رسول الامین وعلی آله وصحبه اجمعین الى یوم الدین وبعد. دەرسی ڕابردوو هەندەک ئەوەمان بسکتانە دان لە عەدالەت و زەبتی دەستی بە مەرجی دووەم و سێیەمی کرد و گۆتمان بە سەریعی دەڕۆین چونکە بەڕاستی مەجالە دەبی بەلای کمی هەر ڕۆژی چار لاپەڕان بخوینن ئەجا چیان موهیمە ئەوتان پێ دەرێم ئەوی دی لە کتابیە دوای بە خۆ بگەڕێنەوە سەرێ یان بە سەریعی پێدا ئەڕۆین چونکە بەڕاستی ڕۆژێ دەبی چار لاپەڕان بخوینین ئێستا ئەمە گەیشتینە ئەوەی والفسق فسقیشمان باس کرد وەنەبوو فاسق فاسق ئەوەیە ئەو ئینسانە گوناح و تاوانی هەبی باشە گوناح بار بی چونکە مە باسی ڕاوی موسڵمانەکەین نەک باسی غێرە موسڵمانەکەین. ئەجا لێرە دوو فاسق هەبوو، فاسق هەیە تەئویل و تەفسیر ئەکا لۆ خۆ دینتەوە چی تەوائیفی موبتەدیعە و خەواریج و ئەمسالی وانە هەشە تەئویلات ناکا. ئەجا بزانین ئی یەکەمین کە تەئویلەکە علەما باسی ڕیوایەتیان کردە کە ڕیوایەتی دروست نییە چونکە نەسرەتی مەزهەبی خۆکە. قسمی دووەمیش علەمارێن قبول نییە ڕیوایەتە چونکە ڕیوایەت ئەمانەت و دینە ئەگە ئەو ئینسانە لەگە نەفسی خۆی ڕاست نەبی چۆن لەگە حەدیسی پێغەمبەری صلی الله علیه وسلم ڕاست دەبی؟ مەعنای وەیە خۆ کەس بێ گوناحبار نابی یعنی مەعسوم نییە غەیری پێغەمبەران نەبی ونیە، بەڵام ئەوەی کە بەردەوامە لە گوناح تەوبەی ناکا ڕیوایەتی ئەوانە قبوڵ نیە، بەڵام جار وەیە کابرا گوناحەکە زوو ئەگەڕێتەوە ئەو حەدیسەیە بەرێن باشترین خەتابارەوەیە زوو بگەڕێتەوە نیە تەو وخير الخطائين التوابون. ئەدی لێرە باسی ئەوەمان کرد ڕاوی مەجهول لێرە ڕاوەستا بووین چونکە باسی ثیقەشمان کرد ثیقە مەعنای وەیە ئەو ئینسانەی دوو سیفەتی تێدا بی زەبت و عەدالەت، عەدالەت یەعنی دین و تەقوا و مروئەت، زەبتش یەعنی حیفز و زاکرەی باش بی، ئەوە ثیقەیە لەکن عولەمای حەدیس، ئەو دوو پێوەرە کە مەرجی دووەم و سێیەمە، ضبط العدال، ضبط الرواة، عدالة الرواة. ئەجا لێرە پێناسەی سیقەشی کرد، بەس لێرە ڕاوی مەجهول کە گۆتی ئەو مخالفەتی ئەو جەهالەتهی. لەکن ئەهلی حەدیس کە لێرە لە شەرحی نوزهەش دەینتۆ شەرحی خۆی نوخبەی ئیبن حەجەر ڕەحمەتی خوایە من لا یعرف فیه تعدیل ولا تجریح معین لەکن عولەمایان ئەو کابرایە مەجهولە نەناسرایە ڕیوایەتی زۆر نیە هەتا قسەیان لەسەر کردبی نارێن عادلە سیقەیە تەعدیلیان کردبێ نەشەرێن ضعیفە تەجریحی بکات ئەوە مەجە جا ئەویش ئەنواعی هەیە یەکەمی لەو نەوعانە مجهول ذاتمان هەیە وهو الراوی الذی لم یصرح باسمه او بما يدل عليه یعنی هەر خودی خۆی ئەو ئینسانە بزرە ڕاویەکی مەجهولە معنای چیە معنای وێ ئەو ڕاویە بە زەقی ناوی نەهاتێ برێ فلان کەسە ذات و خودی بزرە ئەوەش تەسیر لە حەدیسێکە مەعنای وەیە حەدیسی ئەو شەخسەی تەرک ئەکرێ مەتروکە لەبەرئەوەی نازانین ئەو کابرای باشە یان خراپە ئەمە جارێ نازانین چێیە هەتا بزانین باشە و خراپە و قسەی عولەمایان لەسەر ئەدی کو حەدیسی وەگرین ئەمە احتیاطا حەدیسی ڕاگرین مەتروکە. ئەجا لێرە هو الراوی الذی لم یصرح باسمه او بما يدل عليه نە بە زەقی ناوی هاتێ نە نیشانەک ببرێ ئەوە فران کەسە. ئەجا ئەس هۆکاری جەهالەتیشمان هەیە. جەهالەت ئەوێ ناوی نەهاتبی بە سەراحەت ئەوە کە پێی دەرێن موبهەم کتێبیان دانایە عولەما بەس لەسە موبهەمات مەسەلەن لە حەدیسی هاتیە لە حەدیسی هاتیە ئەگەر لە دەقی سەنەدەکەی بی تەئسیرەکە مەسەلەن عن فلان فلانەکە ئەحمەدە ئەوجار عن فلان زەیدە عەمرە ئەوجارە گۆتی عن رجل ئەوە نەزاندراوە ڕەجولە چیە عن امرأة ئەوە تەئسیر لە حەدیسەکە لۆ چونکە لە سلسلەی سەنەدە تەئسیر لەوەیە کا لەوانەیە نەزانین چێیە کەواتە خەلەل ئەکەویتە ئیتیسالەکەی بەڵام لە ناو دەقی بی تەئسیر ناکا مەسەلەن سەحابەک حەدیسەکمان لۆ دەگێرتەوە صلی اللە علیە وسلم زۆر جار ئەنگۆش جێتان لێ بووە فەرەز بە نموونە مەسەلەن ئەرێ ئافرەتە کاتە پێغەمبەری صلی جاءت امرأة یان ئەرێ جاء رجل. ئەوە هیچ تەئسیر ناکات چونکە ئەو ڕەجولە لە سلسلەی سەنەد نیە لە حیکایەت و بەسەرهاتی دەق و مەتنی حەدیسەکەیە عولەما ئەوە دەرێن تەئسیر ناکات چونکە خۆ ئەوە ئەوە ڕاوی حەدیسەکەی نیە هەتا برێن کێیە و عەدالەتە و سیقە وەڵا تەئسیر وازح ئەوە مبهم هەیە لە مەتن ئا مبهم هەیە لە سەند بەلێ مبهم هەیە لە سەنەد ئەوە تەئسیرەکە مبهمە ناوی دیار نیە بزرە ئەوە مجهول الذاتی پێ دەن ناویشی پێ دەبەن بە مبهم بەڵام لە مەتنی بی تەئسیر ناکا ئەوە وازحە و نیە چونکە لە کتابان دێتە پێشت. مەتروک دەبێتە دیار ڕوون دەبێتەوە. بەرێ هەتا ڕوون دەبیتەوە بەرێ. کثرة نعوت الراوی لێرە باسی ئەوەش ئەکا مەسەلەن فیشتهر بشیء منها فیذ آ کثرة نعوت الراوی مەسەلەن نعوت یعنی صفە زۆر صفەتی ڕاوی باس بکا مەسەلەن کو دەبیتە مبهم ئەو شەخسە صفاتی وەی باسەکە ئەوانەی مەشهور نیە ئەوەی مەشهورە باس ناکە ئێوەش بزرە بینە ناو ڕاویە مەسەلەن شەخسەک برین لە ناو ئەهلی حەدیس و عیلمی ڕجال دەرێن ئەوە شەخسەکی ئەوهایە مەسەلەن بەژنی ئەوەندەیە و تەبیعاتی ئەوهایە مەسەلەن سیفاتەکە ئەوەی پێ مەشهور نیە ئەوان باس بکا ئەوە ئەوە موبهەمی کرد لەمەی بزر کرد سەری لێ تێکدا ئەوە دوو نەوعە موبهەممان هەیە یان مەجهولمان هەیە حوکمی ڕیوایەت مەجهول زات بە کورتی قبور نیە چونکە خودی دیار نیە هەتاوە دەرەکەوی دووەمین نەوعمان هەیە مەجهول العین مەعنای وێیە ناوی باس کرایە، هو الراوی الذی ذکر اسمه، لاپەڕە 20 ئەم دەخوینمەوە، هو الراوی الذی ذکر اسمه وعرفت ذاته لکنه مقل فی الحدیث، ئەها ئیسمی دیارە ناو ناسراشە بەس لۆ پێی دەرێن عەین مجهول العین ئەرێن کاکە حەدیسی زۆر کەمە یەک کەس لێی وەرگتە یان دوو ئەوە مەعنای حەدیسی زۆر باس نەکرایە ئەوەش هەندە نەهاتیتە ناو ئەهلی حەدیس و ڕیوایەت و سەنەد و نەقل کا و ڕۆویش بی و هاتبی لۆ حەدیس نەناسرایە سیفەت و شتی ئەوە پێرێن مجهول العین بەڵام عولەما دەفەرموون ئەوە هەر بە زاراوە پێی دەگۆترێ مجهول العین ئەگەنا ئەوە عەینەن مەعروفە زاندرا چێیە و ناسراوە بەڵام کە دەرێن مجهول العین لەو لایەنەی حەدیسەک دوو گێردرایتەوە زۆر شارەزا نەبووینە عولەما لە سیفات و سیقاتی وی لەبە هەندێ ئەوەش پێی دەرێن مجهول العین مجهول الحال مان هەیە هو من عرفت عینه ب ئۆتە حکمی ڕوایەتی مجهول العین علماء اختلافی لێیە بەڵام لە بینی قبول و ڕەددا من هەموو اختلافەکان هەندە کەرێن مەقبولە هەندە کەرێن مەقبول بەڵام ئەرجەح وەیە مەقبول نیە هەتا ئەو شەخسە بە تەواوەتی سیفاتی نەناسرێ سیقەیە لە ناو عولەما قسەی لێ نەکەن حەدیسیشی وەرناگرن. گۆتم ئەوەی تەواو کەن بە هەند داتمەوە سەر حوکمەکەی بەس ئەوە باشە وەت گۆت ئەوە گۆتمان مجهول الحال چیە هو من عرف عینه زاندرا خودی وەی چێ مەسەلەن عەمرە زەیدە برواية اثنين عنه بەڵام ولم يوثق دوو کەس ڕیوایەتی لێ کرایە مەعنای وێ دوو شەخس ڕیوایەتیان لێ کردە دوو تەڵەبە لەو مامۆستای بەڵام تەوسیق نەکرایە فلا يعرف بعدالته ولا بضدها نەزاندرایە سیقەیە نەزوکەوەش مقلە في الحديث کەواتە زاندرا زەیدە مەحمودە فرانە بەڵام نازاندرایە سیفاتی سیقەیە یان نا ئەوە پێدرێن حال و وەزعی سیفەتی مجهول الحالە کەواتە مجهول الذاتمان هەبوو عەینمان هەبوو حالمان هەبوو حالیش ئەویش ئەنواعە حالی چێن دەری مجهولە مجهول العدالة ظاهرا و باطنا کاکە ظاهر و باتینی عەدالەتی بزرە ئی دووەمین عەدالەتی بزرە باتینەن بەڵام لا ظاهرا کە پێی دەرێن مەستور عەدالەتی ی دووەمین باطنا لا ظاهرا ظاهرا ناسرایە بەڵام باطنا لێی نەکۆردرایتەوە پیاوەکی تەواو کووە هەتا حەدیسی لێ وەگرێ ئەوە عولەما پێ دەرێن مەستور الحال یەعنی سەترە وەزع و سفەتی ناوەڕۆکی ناخی ئەوە مەستوری پێ دەن ئەگەر لە جێیەکی گۆترا مەستور یەعنی سەترە سیفاتی باتینی لایەنی عەدالەتی بزرە یەعنی لێ نەکۆردرایتەوە شارەزابی زاهیرەن ناسرایە حەدیسی ئەوە زاهیرەن بەڵام باتینەن نازانین کوە تەواو لێیان نەکۆڵیتەوە شەخسەکی باشە و چۆنە و ئەجا لێرە هەردووک ڕیوایەتی یەکەم و دووەم عولەما قەبوولی ناکەن ئی یەکەمین ئیختلافی تای بەڵام ڕاجح وەیە قبور نیە کە ڕیوایەتی جمهورە ئەوە قسەی جمهورە ئی دووەمین چکە و بە کورتی باسەکەین کە عەدالەتی هەیە ظاهیرەن دیارە و وجهلت عدالته کە پێ دەرێن مستور الحال عولەما دەرێن ئەوە هەر مەردودە کە ئەمە ظاهیری وەرنەگرین بزربی ئی باتینی عەدالەتی بزربی هەر وەری ناگرین. پێرێن مستور الحال. کتێبیشیان نووسێ لەوەی، موضح اوهام الجمع والتفریق للخطیب البغدادی، ها اسماء المبهمە، ئەجا گەر لە سەنەد بی دیاریان کردی عولەما. ڕاست دینن ئەو حەدیسە ئێستا ئەو کتابانە لە سەهەندەیە ڕەجولەک لە سەنەدی هەبی ڕۆنیان کردەوە ئەو پیاوە فران کەسە ئەجا وەشیان گۆتێ سیقەیە یان نا هەنجین سەنەدەکەمان لۆ دەرەکەوی ئەوانەش ئەو هەیە قبولی ڕوایەت نا هەتا لۆمان وە دەرنەکەوی بە ڕێگای ئەو کتێبانە کە قسەیان لە کردیا ئەویش خەتیبی بەغدادی اسماء المبهمە لە سەنەد یان لە مەتن ئی مەتنیش خۆشە بزانی. ئەتوو وەعزە چێ دە یەرێ پیاوە کاتەکن پێغەمبەری صلی اللە وسلم سوئالی کرد فران سەحابە جە ئەزانن ئەو پیاوە چێ پێتان برێن فران کەسە جا باسی ژیانی بکەی ئەوە دەرسەکەی دەورەمەند ترەکە یانی ئەوە لۆ لایەنی زێتر فایدە باشە ئەوانە هەموو باسەکەن اسماء المبهمە ئەو نامانەی بزرن نەناسراینە زات و خودیان فی الانباء یانی اخبار فی الانباء المحکمە یانی خەبەری محکەم و نەستەق کە حەدیسە للخطیب البغدادی مستفاد من مبهات ها ئۆتە من مبهمات المتن والاسناد لولی الدین العراقی ئەوەش هەر ئەوەی دیار دەکا ئەسمائی مبهمە لە مەتن و ئیسنادی ڕاست بەو ناوەی هینایتی بیدعە چیە اصطلاحا كل ما أحدث في الدين بعد النبي صلى الله عليه وسلم أو بأنه طريقة في الدين مخترعة تضاهي الشرعية شرعية يعني تضاهي الشريعة شرعية يعني والله وأظن تضاهي الشريعة هەتا با تەئکید کەین چکە جاروێ لەو مختصەرەی شت ئەبینی هەڵە ئەکرێ 116 ئێ ئەتوو خوینتۆ نیە باش زۆر باش جوان شەرعی یعنی شەرعیەتی دەکتەوە كل ما أحدث في الدين بعد النبي صلى الله عليه وسلم یعنی هەر شتێک شتێک دروست کا لە پاش پێغەمبەری صلی الله عليه وسلم کە حەدیسەکەشە فەرمی ليس كل أمر ليس عليه أمرنا فهو رد. يعني أمر شريعة أصل الدين أو كل ما أحدث في الدين بعد النبي صلى الله عليه وسلم. بس ئەمە باسمان کرد ها. لە فروع ئەوە بیدعە نیە مەسەلەن ئیمامەک ئیجتیهادەکی کردیە مەسەلەن ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بی دەلیلیشی لە دەستە خۆ مە ناتوانین برێین ئەوە ئەرجەحە ئێستا لۆش ڕۆن دەکەمەوە ئەوە لۆ نمونەک چکە بەڕاستی زۆر جار هەندێک برا هەیە یعنی شتەکەی لە بدعەت وەی کردە کردیتە ئەسڵ ما بەوە نییە ئەوە ئیجتیهاداتی عولەمایە ئەوە لە فروعە بدعەوە بی لە ئوسول بی. ئەجا بەو دە کەسەی دەگۆترێ موبتەدع چونکە گەوە بی خەتەرە تو ئیمامی شافعی دەکەی موبتەدع ئێستا سارە چی لە پێغەمبەری دوورە صلی الله علیه وسلم پشتێ پێغەمبەری صلی الله علیه وسلم هاشمیە یعنی هەندە پێ دەرێن سید هاشمیە ئەوە لە سەلەفی صالح حسابە ئەگە ئەو سەلەف صالح نەچەیە خیر القرون قرنی یعنی لە قەرنی پێغەمبەریشی هەیە صلی الله علیه وسلم خەیری صلی الله علیه وسلم باشترین سەدە سەدەی منە لەو سەدەی ژیایە لەو سەدەی بووە باشە ئیمامی شافعی ئەرێ اللهم رب هذه الدعوة التامة لە پاش قامەتێ ئەتوانی بکەی یعنی ئەوەی بکەی کە بەخۆی پاش بانجی ئەرجەحوەیە بەڵام تو ناتوانانی ئیمامی شافعی لۆ چۆکە و دەلیلەکەیە ئەرێ حەدیسەکەیە هەر پێغەمبەر صلی اللە علیە وسلم بانگ و قامەتی بە ئاذانان دانای دەرێ بین الاذانین حد ئەو نیە سەلاتی ئەو سون دەرێ هەر نوێژە چ بکەی لە بینی دوو ئاذانان ونیە سەلات بین الاذانین یان بین ئیقامە و ئاذان کەواتە ئەو ئەو دەلیلێ بەدەست دەرێ پێغەمبەر صلی اللە علیە وسلم ناوی ئیقامەتیش نایە بە بانگ هەندێک عولەما ناوی لێ نایە بانگی گچکە چونکە کورت دەکرێتەوە کەواتە ئەمنیش ئێستا بە خۆم ئەرێم ئیمامم ئەرێم یان ئەگەر لۆم ڕێک کەوی زێتر ڕۆن کەمە لۆ خەکای قەناعەتم وەیە کە نەکەم بەڵام ناشرێم بدعەیە ئەوەی ئەکا ونیە کاک ئارێم باشت و باشترین هەیە ئەم قەناعەتم هەیە باشترینەکە یەکەم ئی توش باشە ئەجر پاداش لەسەر ڕێیە و عالمەی مەقسەدم ئەوەیە بیدعە لە دین مەعنا کابرا وچی خەوارج شتەکی لە دین عەقیدەی گۆڕی مەسەلەن خەرچیان کافر کرد بە گوناحی تاوانی گەورە. ئێ پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو تا حەدیسەیە عەقیدەی ئەهلی سوننە و جەماعە فەرمین کابرا موخەلەد نابی ئەگەر بە گوناح و تاوانی گەورە لە جەهەنەم مینێتەوە بەس موخەلەد نییە با لەسەوەش بمری تەوبەی نەکا بەقەدەرەوەی ئەسوتێنی ان شاء عذبه ان شاء غفره لەوانەیە خوا لێی خۆش بی بە عەدالەت و مەشیئە ئێمە ناتوانین سوال لە خوای برێنەوە خوا سوالی لەماکا ونیە دەرێ خراپترین کەس باتە جەهەنەمێ یەعنی خراپترین کەس باتە بەهەشتێ هەتا عولەما ئەو فەڕز زاناتنش دەرێن لە عەقیدەی باشترین کەسیش باتە جەهەنەمێ ئەجا ئەتوو نای برێی ئەوە هەر خوا عەدالەتی هەیە عەدل ئەمە تێناگەین حیکمەتەکەی نازانین لەبە هەندێ لێرە مەقسەدەم كل ما أحدث في الدين بعد النبي صلى الله عليه وسلم شتە چیە ئیمامی شافعی خۆ تەعەمودی نەکردە ئیجتیهادی کردە حەدیسیشە فەرمی ئیجتیهاد ئەگە هەڵەش بکا ئەجرەکەیە ئەجری سەوابی ماندی بوون ئەوی دیکەش ئەجری دوو. ئی صواب و ئی ماندی بوونی. بعد النبی صلی او بانه طریقە فی الدین مخترع ها شتەکی دروست کردیە لە دین ئەو لەگەر ئوسولی دینی تێکە کاتۆ کاکە دەلیلی بەدەستە بەڵام ئەوە شتەکی دەینی ها خەوارج شتەکی نا لەگە ئەسلی دین تێکی نەکردو ئەوە بدعە وە کتێبیشی لە سون نووسرا خۆ قسەی خۆم نیە علەما دکتۆرات تۆ بەس لەسە بدعەی هەموو ڕەئی علەما و ئەو ئیستینتاجاتیان کردیە او بانه طریقە فی الدین مخترعە تضاهی الشرعیە تضاهی یعنی تخالف نارێ مەسەلەن ئەوە مضاهینە یانی مخالفن. تضاهی شەرع یانی شتێک لە دین پێیا بکەی مخالفی شەرعیەتی ئەسلی دین بی ئیسلامەتی کە قورئان و حەدیسە و ئەو ڕێی عولەمایانە. ئەجا بدع تقسیم البدعی هەندێک کردیانە بدعی حەسەنە و بدعە قەبیحە ئەوە لەو حەدیسەی وەرگیرایە. نعم البدعە هذه. ئیمامی عومەر ڕەزای خوای لێ بی کە دیتی خەرک بە تەفرەقە نوێژەکا گۆتی پێغەمبەر صلی اللە وسلم ترسا لەسەری بیتە واجب بوون ئێستا ئەوە نەما وەحی قەتع نەبوە ئیمامەکی لۆ دانان ئوبەی کوڕی کەعب بوو ڕەزای خوای لێ بی کە کردیە ئیمام و گۆتی وەرە نوێژیکی لۆ شتەکی جوانیش بوو چاک بوو وە پێغەمبەری صلی اللە وسلم حەدیسێ ئەفەرمێ علیکم بسنتی و سنة الخلفاء الراشدین المهدیین من بعدی. ونیا کەواتەوە سوننەت و ڕێگای وان ئەوە ئەبیتە سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم مەعنای وێ ئەویش شتەکی باشی کرد بەو مصطلحەی گۆ باش باشترن داهێنانە مەعنای وێ ئەو ئوسلوبە نەک شتەکی لە دین زێدە کردی ئەوە لایەنی لۆغەویەکەی رێ ئەو تەقسیمە لایەنی لۆغەویەکەی رێ نەک لایەنیشە ئەگەنا وکل بدعة ضلالە ئەوە ئەرجح ئەوەیە ئەجا هەندەکیش گۆتیتی هەتا وابزانم ابن حجریش ئەو ئەوەی هەیە بیدعە واجبە بیدعە سوننە حەسەنە بیدعە محەڕەمە هەمووی تەقسیماتەیەکەن ئەوە هەموو لەو حەدیسانە وەریان گرتیە و ئیستیفادەیان لێ کردیە ئەجا لێرەش ئەو دوو تەقسیمەی کردی عەبدولکەریم خزر لایەنی لۆغەوی ئەرێ بیدعە دوو نەوعێ بیدعەی چاکە هەیە معنەوی داهێنەری چاکە و دەگەت دین تێکەکاتەوە و مەسلحەتی دین لەوەیدایە ئەوەی مەبەستیتی ها ئیمامی عمر ڕەزای خوای لێبی فی قیام ڕەضا نعمة فەرمووی نعم البدعة هذه. فەرمووی ئەوە باشترین یعنی ئەو حەدیسەکە لە بوخاریشە یعنی ئەو ئەثەرە. بەرێ بەرێ وەیە بەس زۆر خۆش ئەو نەشاتەوە هەموو خەرە یعنی شتەکی باشی کرد ئەوە نییە مخالفی دین بی پێغەمبەر صلی الله علیه وسلم مەقسەدەکە ئەوە بوو ترسا ڕەحمەتەن بالامە نەکو واجب بی هەنجێ زانی پێیان ناکرێ زەحمەتە لەبە هەندێ ئەویش گۆتی دیتی ئەو وەزعە نەما مەقسەدەکە نەمایە ئێستا کە مەبەستی بوو پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی با ئیمامەکە بی نەک ئەوها بە تەفرەقە خەرک دوێن نوێژێکە بدعە قبیحە مثل قول النبی صلی اللە علیە وسلم كل بدعة ضلالە ئەوە قبیحانی بدعە چی وچێرێ ناشرنا ئەو بدعە حرامە ئەوەیە كل بدعة ضلالە مەبەستی ئەوەی کە شتەک لە دین زێدە بکەی سوء الحفظ مان هەیە ما ما يقابل النسيان کە ئەرێ حفزی خەراپە یەعنی مقابلی ئەوەیە شتی لەڤێ کەواتە حفظەکە مقابلی نسیانە سوء الحفظ معنای خراپە حفزی زوو شتی لەفکرەتەوە وهو ضبط الشيء في النفس حفظ چیە؟ هۆ جارێ بەس پێناسەی حیفزە ما یقابل النسیان وهو ضبط الشیء فی النفس شتێک لە نەفس لە ناخت لە دڵت نارێت ئەوە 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 حیفظە وسوء الحفظ قلته ورضات یعنی زۆر خراپە حیفزەکەی باش نییە ڕەداعەت یعنی شتێک خراپی أقسام سوء الحفظ مان هەیە لازممان هەیە و طارئمان هەیە و ڕاز لازم یەعنی قەت هەر لێی جودا نابیتەوە ئەو شەخسە هەر لەوەری زاکرەی وەها بووە هەندەک نا تاڕیئە مەسەن بە ئیختیاری وەی لێ دێ یەعنی لە ناکاوە ونیا کە ئەوەش دوو دووەمە پێی دەرێن مختەڵەت یەعنی ئیختیلات بووە لێی تێک چووە حفزەکەی تێک چووە اختلاط چیە هو عدم انتظام القول قسەکان بە باشی ناگەینی یەعنی لە قسەکانی تەوازون نیە نیزام نیە مەعنای وێیە ئەوەی لە زاکرەتی بە باشی ناگەینێ ئەوە دەرێ لێی تێکچووە لێی تێکەر بووە ئەوە عولەما دەفەرموون ئەجا الأول بزانەوە هەمووی هینا ئەجا دێتە سە ئەوەلی ئەوەلی بە مجملی لۆ هینای ئەو دە نەقطانە طعن لە عەدالەت طعن لە ضبطی هەمووی تێکەر نەینا ابن حجر رحمة ئەو جارە دەستە سەر یەکەمی کە لە هەمان خەراتر فالأول الموضوع تەمەشای فالأول الموضوع کە مەقسەدی حافظی ابن حەجەرە باسی یەکەمین نەوعت لۆ بکا لە ڕاوی ئەویش درۆ بە زاری پێغەمبەری صلی اللە علیه وسلم کە حەدیسەکەی بە واسطەی ئەو شەخسەی ئەبیتە مەوضوع مەوضوع چیە؟ معنای ئەو لایم بە مجملی گۆ بە کورتی لۆ دێمە سە تەفسیل یەک یەک یەکەمین. هو المختلق المصنوع المفتری علی رسول اللە صلی اللە علیە وسلم یەعنی شتەک دروست کەی هەر بەستراو مفتری یەعنی افتراء ئەکا شتی بێ بنەما و یەعنی بە زاری پێغەمبەری صلی اللە علیە وسلم سمي بذلك لأن الأحاديث الذي اختلقها الفسقة ساقطة ومنحطة عن رسول الله صلی اللە علیە وسلم یەعنی ئەوە ئینسانی کەم هیچ لە ڕوتان یەعنی ئەو کەسە سیفەتی درۆی بە زاری پێغەمبەری کا صلی اللە علیە وسلم بە هەندێ شتی ئەرێ لایق نییە بە پێغەمبەری صلی اللە علیه وسلم اذ هي کلام غیری قسەی غەیری خۆتی ئەوەش دوو نەوع ئەرێن کو دروستەکان قسە چی لۆ خۆ دروستەکە سەنەدە چی لۆ دروستەکە ئەوە یان قسەی حکەمەیان هیناین قست و عاقر هەتا هەر خەرەکتە هەست پێ نەکا چونکە گە قسەی خۆی بیدەرێنەوە کا ئەو قسەی پێغەمبەری صلی الله بەڵام حکەمەیان دینی هەتا ئەهل ێزک بیتەوە خەرک شک نەکا ئەجا سەنەدە چی لۆ دروستەکە هۆکاری وەضع چە لۆ وەضعیان کردە یەک لەمان وەڵا من لە خوای دەمەوێ نێزیک بمەوە لۆ کاکە وەڵا من دەمەوێ خەرچی ڕەغمان مەسەلەن یەک لەوان گۆتیان ئەتو لۆ حەدیسی فەضائیلی قورئان دینا وەڵا من تەماشی خەرکم کرد خەرک وە دوور کەت بۆ لە قورئانێ ئەو حەدیسانەم دروست کرد بە نیەتەکی چاک لۆی خەرچی بینمەوە سەر قورئان کاکە جا لۆ ئەوها حەدیسە سەحیحەکان زۆرن لەسەر هەندێک کا قورئانی بخوینن ئەوەندە دەرەجەی تێدا لۆ ئەتوو پێویست ناکاتەوە ئەجا ئەرێ چیە ئەمن درۆی بە زاری پێغەمبەری ناکەم صلی الله علیه وسلم کە لێیان پرسیا ئەمن درۆی لۆ دەکەم دینی پێغەمبەری صلی اللە علیە وسلم ئەو ئیسلامە پێویستی بە درۆ نیە هەموو لەسەر ڕاستە پێویست ناکات دیعای لۆ بکەی معنی ئەوەیە بە نیەتەش چاکە بەڵام ئەوە هەر گوناحبارە دەبی پێویستە بگەڕێتەوە یەکەمی شت خۆ نێزیکردنەوە لە خوای وچی ئەو قسانە کردمان ڕەغبەتی دان لۆ خەرچی لۆ خەیر یان خەرچی بترسێنی بە شتی خەراپ شتی توند دینی توند هەتا علەما دەرێن ئەوە یەک لە عەلاماتی بزانە مەوضوعە شتەکی کەم ئەجرەکی زۆری تێدابی. شتەکی چی پێرێن شتەکی شتەکی کە گوناحکی کەم برێ حتا حتای لە جەهەنەمێ منێ کاکە ئەوە بۆی بزان علا یان دەیان گۆ پێشان مەسەلەن لە مەولودی مەولود خوێنە خۆ وەعز و نەسیحەتەک بووە داعی نەبووە هەتا ڕادەکی باش بووە. ئەمە زەمی وەی ناکەین. بە شتەک هەبوو لە مەولودی دەخویندراوە بە خۆم گوێم لێ بوو لە مداری چوویمە لە سەبانان دادەنیشتین دەیگۆ ئەوی درهەمەکی بکاتە خێر لە ڕێگای مەولودی پێغەمبەری صلی اللە علیە وسلم لەگە ئیمامی ئەبوبەکرە کاکە هەموو ئینفاقی کرد کو ئەمن وچی وی دەبم درهەمە یعنی لەوەی بزانە ئەو شتە ئەسلی نیە ها لەگە شەهیدی بەدر و حونەینە. ئا ئا ئەوەیان دەگۆ ڕاستە. مەعنای وێیە ئەمن لەوەی کەم ناکەمەوە کابرا خەرکەچی خڕ کاتەوە من ناچم ئەو بابەی و مەوزوع و یان زەمی ئەوەی بکەم بە ڕێگەچی شەرعی بێ و مامۆستایەکی بینی وەعزەکی بدا و سەلەواتی لێ بدەن و زیکر و ئەتوو هو بوویە سەبەب ئەو خەرکەی خڕکە و بەو نەوعی سیڕەتی پێغەمبەری بخوێنی ترات و سەڵا وەڵاهی ئەو ناستە بابی بدا یان ئیشەکەی وا ئێستا ئەوانەی کە وە دەرێن کاکە ئەخە لەوەین لەما لەکنەوان مەجال زۆر درایە دەعوە و بانگەوازی ئەو ئێستا دوعاتی مە بە ڕێگای ئەو مانگەی دە ئیستیغلال کەن خەرکەکی زۆریش تەوبە و ئیستیغفار کە لەو بابەی ئەتوو بەو نیەتەی یعنی لۆ دەستە ئەو بابەی ئەتوو ئەوە خۆ تو دومی مەولودی پێغەمبەری چ لێ ئەکەی صلی الله علیه وسلم بە شەرعی بی بە ڕێک و پێکی بی شەرت نییە ئەو مناسبە ئەمە بە نەوعەکی وا هەڵقۆزینەوە ئەوها نییە بەڵام ئەو نەوعە شتەی گۆتمان کاکە کو دەبی ئەوە هەموو ناویان لێنا عەتیق و ئینفاقی کردیە و خوا ناوی لە قورئانی مەدح کردیە و ها ئەمن بە درهەمەچ کو ئەبمە ڕەفیقی وی زەحمەتە برێ ڕێگای وی بگری باشە لە ئینفاق بەڵام ناگەمەوی ئەوە باشە کەواتە یەکەمین مەوضوع ئەوە ئەفەرمی ڕوتبەی چیە إنه شر الأحاديث الضعيفة هەتا گۆترایە مەوضوع بە حەدیث تجوزا هەر عولەمانە دەرێن نابی پێی بگۆترێ حەدیث بەڵام بە مەجازی گۆترایە حەدیث الموضوع. هۆکارەکانی وەزعمان گۆ، قصد الواضع افساد الدین، هەر نا ئەو جارە دەیەوێت دینی خەرکی لە خشتە بات شتی دروست کردیا. سێیەمین لۆ مەزاهیبەکانی خۆی ئینتصار کا شتەکی دروست کردیا لەبەرئەوەی ئەو یمیل الی مذهب ئەو مەزهەبە لەگە عەقیدەی اهل السنە و جەماعە نیە حەدیثەکی نا یان مەقسەدی وەبویا لە خولەفایان گۆتێ ئێستا برێن لە برێن خولەفا و ئومەڕا ونیە لەوانە نێزیک بیتەوە یان مەقسەدی وە بۆ شوهڕە وچ کابرای خروقاتە چ کرد لە گوندیەتە ونیە ناوی باسکەن ئەوەش شتی گۆتە تا خەرک قسەی لەسەر بکا و مەشهور بێ ئێستا زۆر کەس وەیە شتەکی نامۆ لە مجەلە چێ نووسی دوو هەدەفی دەپێچی ئەو مجەلە کەس نایناسی ئەوە شارەزا بوون مامەستا مجەلەکەی دینتە سەب مینبەرێ زۆر جار لەوانەیە وەمان کردبی وەلۆ من بەخۆم نەکردێ بەس دەرێم زۆر جار با من خۆش لەگە دانێم خەتیبەکەوەی کردێ بابە ئەتوو وەڵی وەڕەدی دێوە ئێستا ئەوەت تەسقیم کرد ئەو مجلە هەموو نەما لە بازاڕێ و فرۆشتت کابرا جا هەر دوعا و ڕەحمەت لۆ نێرێ ئەو کابرای نووسەرەش هەر کەس نایناسی ئەوجام خۆی مەشهور کرد ها. جاروێ دوو هەدەفە و مەبەستی وە نییە دەزانی خەرک بەو شتەی هەندە زۆر بەڵام ئەمە جاروێ بەڕاستی بە عاتفی ئیشەکەی تەضخیمەکەی نا با جێی مەعنی ڕەدی بدەنەوە باشترە لەوانێ زێترش کپ بکا لەوانێ و جارێ شتەکی خەراتر بکا لێ بیتە ڕەد فعل نا بە ئەوە ئەهلی مختص لەگەری دانیشن قصد الواضع الشهرە ئەوە گۆتمان اسباب وقعت اصحابها في الكذب من غير تعمد ئەو جارە هەندەک هۆکار هەیە کابرا کەتیتە ناو درۆی بەڵام مەبەستی نەبووە مەسەلەن ئەوانە دەبی بزانین هەندی زوهد و تەقوا و عیبادەت کردیا ئەو زوهد و تەقوایە وەی لێ کردیا تووشی ئەوەی کردێ کە چ بکا؟ خەرکی وەلێ بکا، یەعنی وەی لێ هاتێ حیفزی خەراپ بووە، چونکە هەر تەقوا و دینی هەبووە و ئەو شتانە لەبەر ناکە زاکرەی بەکار بینی عیلم و دین وەکوو عیلم برێین، وەی لێ کردیە غافر بووە حیفزەکەی نەمایە ئەجا شتی تێکەر کردیە تابعەکەی وەلێ دێ. ئەوە زوهادی غەفەلە بووینە هەر حیکایەتیان گێڕێتەوە بەس عیبادەتیان کردیا بە عیلم مەشغول نەبووە ئەو زاکرەش تەبعی وەیە ئێستا عیلم ئیسما چەند بەکاری بینی تووشی خەرفانی نابی ئەوانە تووشی خەرفانە بنەوە اختیارانەیە کە بەکار ناینن دەگمەن علەما دەفەرمی ئیل ئەرضە للعمر نەزەریەکەیە ئەرێ ئەو عولەمایانە کە زۆر هەر مێشکیان بە هەمێشان هەر بەقوەتە لە باندێ دەشمرن ئەوە ناب ئیلا وەختی نەخۆشیە و زۆر پیر بووە و ئەوە یعنی وچ کابرا بەرەو سەکەرات الموت و مردنێ دەچی هەنجی نەزازاکە بەڵام وچی ئەوەی نییە لە بیدایەتی پیرایەتی وەی لێ بێ کەواتە ئەوانە زوهاد ئەوە یەک لەوەی غەلەبەی زوهد و عیبادەت و تەقوا مێشکی خۆی بە عیلم مەشغول ناکە زاکرەی نامینێ جا غافلە بن جاروێ شتیان گۆتێ لە تەعەمود نەبووە زوهادی غەفەلەیان پێرن لەو ڕێگای زوهادانە حەدیسی مەوزوع هاتیە ئاگادار بن بەڵام مەبەستیشیان نەبووە درۆ بە زابری پێغەمبەری بکەن صلی الله علیه وسلم دووەمین ئێستا زۆر کتاب هەیە تحقیق کرایە حکایەتی وەی تێدایە ئەسڵ و ئەساسی نیە الحمدلله محققی وە پێیا بووە مەسەلەن هەندێک شتی لێ ئەوە کرد ئێستا و جارەک ئیرشاد العباد لەو بابم کڕی مامەستای قەدیم هەموو زۆر ئەیتان کتابەکی باسە عینن غەزالیە لەقەبی غەزالی هەیە والله اعلم یان ئیمامی غەزالیان لەقەبی غەزال مهم عەمدەن نەبوو هەندێک حکایەتی هاتە نێوانی ئەسڵ و ئەساسی نەبێ ئەو محققانە بە ڕێگای سەنەد و سیرە و تاریخ ئەوانەی لە ئێستا زۆر تەبعەکی جوانە لۆ بابم کڕی ئەم زۆریشی پێ خۆش بوو چونکە ئەوی دی هەموو بە نووسینە چۆوە لەو لاو لای قەدیم پەڕەکی زەردی یەعنی زەوق نێبخی هەموو پەڕپوت بووە بەس ئێستا تەبعەکی جوان دار المنهاجە منهاجەکە شتەکی عیلمی چاک نەبی تەبع ناکا کەواتە ئەگەر ئەو زیوانەی لێ فڕەدەی شتێک کتێبەکی چاک دەرەچی مانای ئەوە نیە تو هەمووی زەربەی بکەی برێ وەڵا کتابەکەم دیت فران شتی تێدا بوو مەسەلەن دڕەت و ناسحین هەبوو هەیان بوو مامۆستا هەندێک شتی لە تو هەڕاست برێ کتابە هەموو زەربی سف ناکاکە وەرە محقق دانیشە ئەوی لێ باش لێ فڕەدە شتەکی جوان دەرەچی دوڕێ ها دوڕە و گەوهەرە لۆ چێ ناسحین. ئێستا مامۆستا عەفوەن ئەوە وەخت خۆی محمد چەرماشی کتابەکی دانابوو ژیانی پێغەمبەران. ژیانی پێغەمبەران. ئا ئەجا برێن نازم ئێستا چاپی نوێ هەیە نا قەدیمە من گچکە بووم دەمخوێندەوە ئەوجا ئەمن وا حاڵم هەر دەگۆ ڕاوی دەرێ ڕاوی. زان ڕاوی ناوی کابرایە. ئا. گچکە بووم زان ئێوەیە. هەر دەگۆ ڕاوی دەرێ میسالەن دانێ لە ولادەتی حەزرەتی یەعقوب لەگە برایەکەی دەگۆ لەسەر زداچی بوویتە مناقەشەیان و ئەو گۆتی گەر ئەمن مەقسەد من قسەی دەدەن یانی زۆر شتی تێ کردبوو هیچ ئەسڵ و ئەساسی جا ئەوەیە جا خەرکێکی ئەو دەمای سەرەتای نەوەتەکان و کۆتای هەشتاکان وەکی ئێستا نەبوو خەرک بە دواداچوونی هەبی و میسالەن دانە خەرکی وتن خەرک زۆر بێ معجب بوو بەو کتابانە بەس دواتر خەرکە گۆ چۆی خود جەناب باس کرد خەرکێک هاتێ جوود دەکات و تاقیقی ئەو شتانە دەکا ئەو شتانەوە دەنیشت بە ئیسفادە. ڕاست دەست خۆش وەڵا ڕاوی مەقسەدی ئەوی سەنەدەکەی کە نەقل ئەکات جوانە. بەێ ئەمە پێنج دقە باشە ئەمەش تقریبا ئەمەش خلاص بین ما يعرف بەس ئەوەندە ئا ئی دووەمین ضیاع الكتب کتابی سۆتاینە کتابی فەوتاینە جاروەیە لێیان سۆتانێ منافەسە هەر هەبووە برێ هەموو سەردەمە خۆ بەشەر بێ ئەوە نابی ئەجا چی لێ هاتیە لە زاکرێ خۆی ئەوی لە مێشکی مایە ئەوی باس کردیا کەچی تەهەڵە بەڵام مەقسەدی وە نەبووە بە عەمدەن وەڵای ونیە زاکرەکە جاروەیە وەیە وە دەزانی لە خەیاڵی ئەو هەبووە کتێبیش لە کن نەمایە فەقری تەڵەبەشی هەبووە بەردەوام لێرە تووشی ئیختیڵات بووە یعنی لێ تێکچوون شتەکانی لێ تێکەر بووە ئەوەش تەعەمودی نەبووە بەڵام ئەو هۆکارانە بووە کە ئینسانەکەی تووشی هەڵە کردیا تووشی ناڕاستی سێیەمین گۆتمان ئەوەش ئیختیڵاتی پێ دەرێن معنای وەیە قد حصل لقوم ثقات أو اختلط عقولهم في أواخر أعمارهم فخلطوا في الرواية ها متن و دەقەکەیان گۆڕیە بەڵام بە عەمدەن نەبووە لێیان گۆڕایە ها زاکرە وچی ئیسماعیلی کوڕی عەیاش و غەیری وی ئەوە پێ دەرێن ئیختڵات کە گۆتمان عدم انتظام فی القول. ما يعرف به الحديث الموضوع با ئەو دوای بە سەریعی برێین. بە چ زەزاندرێ ئەوە مەوزوعە؟ بە خۆی ئیقراری کردبی پاشان گەڕای وەڵاهی ئەم زۆر حەدیسە داوای لێ بردنەکەم تەوبە ئەکەم ئەو شتانەی گۆتیتم هەموو لێ ئەوەمە بزانن لە بە هەندێ عولەما بە ڕێگای ئیعترافی خۆی ئەو شتانەیان جودا کردووە. دووەمین مەنزیلەی ئیقرارە بە ئەویش کوو گۆتیان فەرمووە تو لە چ مامۆستایەکت جێر وەڵا لە فران مامۆستا لە چ سارەکی فران ساری لە خۆڕا سارە چێ لێیان کۆڕێ کورە بابە ئەو سارەیە تو دەرێ مامۆستایەکە چەند سارە وەفاتی کرد کەواتە ئەوەش ئیقرارە کە بەخۆی وەنەگۆ بەس بە دەلیل ئیسپات بوو کە اعترافی کرد. سێیەمین حالی ڕاوی دەلیلەکە لەسەوەی ئەویش قەرینەکەوەی کە برێ ئەو ڕیوایەتە مەوزوعە. ئەمسیلەکە چیە؟ دەرێ یەک لە کابرا مامۆستا لە کوڕەکەیدا ڕاستە و حەدیسەی گۆت ضربنی المعلم گۆتی بابا دیارە ڕیوایەتی حەدیسیشی کردیە گۆتێ ڕاست واللهی ناوی چیە سەریان دەبی شۆرکەم لأخزینهم القوم چی گۆ حدثنی عکرمە عن ابن عباس مرفوعا ڕاستە و سەنەدەی گۆ المعلم صبیانکم شرارکم مامۆستای مندارتان لە هەمان خراپ ونێ خەرار بەکانتە اقلهم رحمە للیتیم ڕەحم و بەزەیان کەمە لۆ یەتیمی و اغلظهم علی المساکین زۆر توند و ئەوەنە لەسەر مسکینانیش ئەوە هیچ حەدیس نیە ڕاست لە خۆی دروست کرد تەنگاو بوو لە کوڕیان دایان مامۆستایەکە ئێ چارەمین ما یؤخذ من حال المروی ڕکاکەی مەعنایەکەی ئەوە بە قسەی پێغەمبەری ناچی صلی الله وسلم علەما لە یەک جیان دادو پێغەمبەر صلی الله وسلم افصح العرب بووە ئەبیننەوە قسە چ فەسیح نیە چونکە عالمی لۆغەی زۆر گەورە دێ لێ کۆرتۆ کاکە ئەوە نیە و لۆی وەدەرەکەوێ و زۆریش هەبووی ناو حەدیسانە مەسەلەن ئەجاها من ئەکل الثوم لەیلەة الجمعە چ فلیهوی فی النار سبعین خریفا دەرێ بەس ئەوی شەوی جومعە سیری بخوا 70 سال لە لە ناو جەهەنەمێنێتێ کورە بابە و خۆ پێغەمبەرە فەرمی صلی الله علیه وسلم فلا یقربن مسجدنا مصلانا بەس بانێتە مزگەفتی ئەزیەتی خۆ مسلمانان و مەلائکەتیان ئەویشە ئەویشە دەرێ حەدیثە من صلى الضحى كذا وكذا ركعة أعطى ثواب سبعين نبي ها بەوەی بزانە ئەوی ڕکعاتەک ضحای بکە خێری 70 پێغەمبەری ئەجری دەگاتێ یەکەمجی کاکەوە لەوەی بزانە علەما گۆتیان وەعیدی شەدید لەسەر عەمەلەکی خراپی کەم ئەوە بزانە عەلامەتی مەوزوعە ثەوابەکی زۆر لەسە عەمەلەکی قەلیلی لە عەمەلی صالح ئەوەش ناوی ڕاستە واللە یضاعف لمن یشاء حەدیث صحیحمان هەیە لەسەر شتەکی کەم ئەجرەکی زۆرە بەڵام ئەوها موبالەغەش ناوچی ئەوانە کەواتە ئەوە بزانە ڕیوایەتی مەوزوع ئەوە ئاخر شتە ئەرێن ڕیوایەتی مەوزوع دروست نیە حەرامە ئیلا لۆ ئەهلی علم ئەرێ ئەجر و پاداشت ئەگاتێ لۆیان ڕۆن بکاتەوە برێ ئەو حەدیسە مەوزوع ئەگەنا بە هیچ شێوەکی نە لە فەضایلی ئەعمال نە لە تەرغیب و تەرهیب لە ئەحکام هیچ دروست نیە ئێستا حەدیسی مەوزوعی خەفیفیان دروست کردیە لە تەرغیب و تەرهیب و بەڵام بە مەرج لۆشیان ڕۆنەکەیەوە سەنەدەکەش ئەرێ فلان مەوزوعە مؤلفات حديث موضوع كتابي موضوعات ابن الجوزي لآلي مصنوعة ی سيوطي تنزيه الشريعة مرفوعة ابن عراق الكناني سلسلة أحاديث ضعيفة ألباني وصلى الله على نبينا محمد والسلام عليكم ورحمة الله. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة.